ئەگەر لە میکەپەوە دەست پێ بکەین کاتێک خاتونێک سەردانی ئارایشگایە دەکات ئێوە بۆ نمونە سێتێکتان هەیە سێتی فڵچەیە ئیتر تایبەتە بە فەیسی ئەو کەسە بەدەمچای ئەو کەسە خۆ ناکرێتەوە بۆ هەر کەسە و هەر مشتریە و دانەیەک بەکاربێنیت لەم حاڵەتەیە ئێوە چی ئەکەن چۆن ڕەچاوی پاک و خاوێنی ئەەکەن چۆن ڕەچاوی لایەنی تەندروستی ئەەکەن چی ئەەکەن ئەکید ئەوە بەشێکی گرنگی لە ئیشەکەمان لەبەرەوەی کە زۆر کەسێ پێستی نەخۆشە یانیش زیرکەیەکی زۆری هەیە ناتوانین یعنی هەموو فڵچەیەکی بۆ بەکاربێنین ئەگەر بمانێ فڵچەیەکی بۆ بەکاربێنین طبعا نەبێت تەحقیم کرێ پاکرێتەوە دوای ئەوە بۆ مشتریکە کە بەکارێتەوە بە هەمان شێوە دیوارە پاکردنەوەیکی باشی ئەوێت بۆ ئەوەی ئەگەر ئەم کەسە نەخۆشیەک لەسەر پێستیە بەیان ئەگەر هەر نەشی بێت گرنگە بۆ مشتری داهاتوو فڵچەکە جوان پاکرێتەوە و زەرەر نەگەین بە مشتریەکانی دوای ئەو ئەمە ئەگەر کەسێک باس لەوە کرد مەسەن زیبکەیەکی زۆری هەبێ گرفتێکی پێستیە بێ بەڵام بە شێوەیەکی گشتی ڕۆژانە ئەگەر ئەو گرفتانەشی نەبێ ئێوە لە دوای هەر مشتریەک ئەم فڵچانە پاگەکەنەوە تاقیمی ئەەکەن یاخود لە دوای چەند مشتری ترە بێ پاک بکرێتەوە نا ئەکید ئەبێت دوای هەموو مشترێک پاک بکرێتەوە لەبەرەوەی کە ئەگەر تۆ نەژیتە سەر لایەنە تەندروستیەکەی وەکو لایەنی پیشەیش سێری بکەیت ئەو فڵچانە ڕەنگ هەڵئەگرن لەوانەیە تۆگە بتوێت میکەپێ بکەی بۆ کەسی بەرامبەریان بۆ کەسێکی کە ئەو جوانی و ئەو پاکە نایەت بە میکەپەکەی کە ئەتۆ ئەتەوێت ئەو شێوازە پیشان نایەت کە خودی خۆت ئەتەوێت ڕاستە باشە ئەو مەوادانی کە بەکارێنن بۆ پاکردنەوە یعنی بە فڵچەکە و نامێنێتەوە دوجار ئەوە ببێتە هۆکار بۆ هەڵدانی کۆمەڵە گرفت بۆ پێستەکە ئەکرێتەوە سەر کەسەکە کە پاکەکاتەوە ئەگەر تۆ قسوولێکی باشی بۆ بەکاربێنی بۆ فڵچەکانت شەر نییە کە تۆ هەر ڕیمۆڤەرێک بەکارێنی بۆ دەموچاوت ئەتوانین هەمان ڕیمۆڤەر بۆ فڵچەکانت بەکاربێنی بە شێوێکی پاک دوای ئاوێکی پاکی پیا بکە دوسێ جار فڵچەکەت زۆر بە باشی پاک ئەبێتەوە باشە ئەبێت داینیت خۆی وشک بێتەوە یاخود هەنەجار بە ئامێری وشکەرەوەی خشببینی ومانە وشکەکرێتەوە ڕاستەوە بۆ یەکسەر بەکار بێتەوە ئەگەر تۆ دانی فڵچەکەت لەسەر خاڵیەک ئاوەکەی هەڵمژێت خۆ ئیتر بە تەبیعی وشک بێت و مووی فڵچەکەت تێک ناچێت جاری وایە بە هەر لە ئامێریکە کە وشکی بکەیتەوە فڵچەکەت احتیمالی هەیە مووی فڵچەکەت بسووتێت و ئیشەکەت تێک ئەیا لە داهاتووە